ئەوەندەی دیکەش دوومەکان گرانددەبن و بە پێخوااستی کڕیارەکان نین ئاوکات چاودێریکی سیاسی پێی وایە پێداویستەکانی جەژن لە بازاردا لە چەو ساڵانی ڕابردوو و گۆڕانکاری پێوە دیارە. سەرڕای قەیرانی دارایی عراق و خراپی باردۆخی ئەمنی قەزای خوماتوو لەگەڵ نزیکبوونەوەی جەژنی ڕەمەزان بە مەبەستی کڕینی پێداویستیەکانیان هاوڵاتیان بە شێوەیەکی بەرچاو ڕوو لە بازارەکان دەکەن. بەڵام هاوڵاتیان جەژنی ئەمساڵ بە جیاواز دەزانن. ئەو جیاوازیەش دەگەڕێنەوە بۆ خراپی باردۆخی ئەمنی و هاتنی ئەو ژمارە زۆرەی ئاوارە و قەیرانی دارایی. خەڵکەکە پێوە دیارە زروفی ئابووری و کەموچە و. ئەم شەڕ و شوڕە لە ناو منتقەکەمانەو و ئینشاءڵا ئەمەش فترەیەەکە تیاپەڕێ و خەڵکەکەمانە گەر دۆک دۆخی جاران و خەڵکی سەردانی بازارەکانەکەن و شتومەکە کڕن بۆ مناڵەکان و بۆ خۆیان و ئیتر بازار باشە ئارامە بەسای هێزی پێشمەرگەوە لەخوا بە زیاد بێت شارەکەمان ئارامە پێشمەرگە و ئاسایشەی پارێزیە بازار گەنگگروی پێوە دیارە و خەڵکی تێ بۆ بازار و یعنی واکە جەژن بێ و بەرامەک جەژنان پارەگە نابێ بەس هەر خۆشە و هەر جژنە و هەر خەڵک تێ بۆ بازار. العید لهذه السنة يختلف عن السنين الماضية. جەژنی ئەمساڵ جیاوازە لە ساڵانی ڕابردوو. ئەم جیاوازیەش خۆی لەوەدا دەبینێتەوە کردەوە تیرۆریستەکان لەمەوەی ڕابردوودا زیادیان کردبوو. ژمارەیەکی زۆری ئاوارەش ڕوویان لە شارەکە کردووە. ئەمەش بۆتە هۆی کەمی هەلی کار و بێئیشی لە قەزاکە زیادی کردووە. تاعرف العید قرب هەمیان. جەژن نزیک بۆ تۆ و ئاوارەش لە قەزاکەدا زۆر بوون و بەڵام لەگەڵ گەڕانەوەی ئاوارەکان بارودۆخەکە باشتر دەبێت و لە ئێستاشدا بەهۆی نزیکبوونەوەی جەژنی ڕەمەزانەوە نرخی بازار بەرز بۆتەوە و داواکارین لە بەرپرسان و بازرگانەکان بتوانن ئەم کێشانە چارەسەر بکەن تاوەکو جەژنێکی ئاسایی بەڕێ بکەین. چاودێرێکی سیاسیش پێی وایە بوونی ژمارێکی زۆری ئاوارە و نەبوونی بجە و زۆربوونی کردەوە تیرۆریستیەکان لە قەزاکەدا کاریگەری لە سەر جەژنی ڕەمەزانی ئەمساڵ دەبێت و بازاریش شپرزەی پێوە دیارە و خواست و پێداویستیەکانی جەژن لە بازاردا لە چاو ساڵانی ڕابردوودا گۆڕانکاری پێوە دیارە. سەرباری ئەو دۆخە ناخۆشایان ئەو جیروگرفتانە هەمانە لە سنووری قەزای خۆرمتووە ئێستا کێشەی زۆری ئاوارەکانی شاتۆتە سەری ئەمیش وای کردووە لە ڕاستیە هەم شڵژانێک بە شارەکەەوە دیارە و هەم جۆرێک لە ناڕەحەتی دیارە و هەمیش بازارەکان لە چاو جەژنەکانی ساڵی ڕابردوو ئێستاکە ئەبینین بازار بە شێوەیەکی ناسروشتی بەرز بۆتەوە. ئەو کێشە و ململانی سیاسی و ئەمنیەی لەم دواییەدا لە قەزای خوماتوو دروست بووە نەیتوانی ورەی بەرزی دانیشتوانەکەی بڕوخێن و سەرڕای ئەو گرژیە ئەمنی و کەڵەکەبوونی قەیرانەکان لە قەزاکەدا هاوڵاتیان بە خۆشحاڵیەوە پێشوازی لە جەژنی ڕەمەزانی پیرۆز دەکەن. تۆپخانەکانی پێشمەرگە فڕۆکانی ئەوپەیمانان مرگەکانی داعشان لە میحۆری خازر بردومان کرد لەوبارەوە